یچێک لەو شانازانەی کە بەر یەکێتی نیشتیمانی کوردستان کەوتووە ئەوەیە کە بە حزبی شەهیدان ناو دەبرێت. ئەم شانازێش لە بەرامبەر ئەو قوربانیدانەی ڕۆڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستانە لە پێناو بەرگریکردن لە خاچی کوردستان و دۆزی ڕەوای گەلی کورد خوێنی خۆیان تیایدا بەخشیوە. سەرۆک مامزەلال بۆ ڕۆژی شەهیدانی یەکێتی دەڵێت ڕۆژی شەهیدی یەکێتی و شۆڕشی نوێ ڕۆژی سەردانەواندنە بۆ یاد و بیرەوەری جیانبازانی نیشتیمان کە ڕۆح و جیانی خۆیان بەخشی بە ڕزگاری وڵات. یەکێک لەو شەهیدانەی یەکێتی کە ڕۆڵێکی دیار و کاریگەری هەبووە لە ڕووبەڕووبوونەوەی بەعث و بەسزاگانی خاینان لە ناو شاردا عەبدولمەسیح پۆلس لێوە ناسراو بە شەهید سۆران مەسیحی بووە. شەهید سۆران مەسیحی لە بنەماڵەیەکی تێکۆشەری کوردایەتی لە شارۆچکەی عەنکاوە لەدایک بووە لە ساڵی 1978. پەیوەندی بە ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە دەکات و لە ساڵی 1981 چەچی بەرگری دەشان دەکات و دەبێتە پێشمەرگا. شەهید سۆران مەسیحی یەکێک بووە لە پێشمەرگە نەبەردەکانی تیپی 85 بەرانەتی. شەهید سۆران وەک مەسیحیەکی عەنکاوە خاوەن بیرێکی بەهێزی کوردایەتی بوو، ئاسی ڕۆشنبیری بەرز بوو، پێشمەرگەیەکی ئازا و چاونەترسی یەکێتی بوو لە ناو شاردا بۆسەی بۆ پیاوانی ڕژێم و ئەمنەکاندا دەناو لێی دەدان. شەهید سۆران وەکو مەسیحیەکی خەلکی کوردستان شارۆچکەی عەنکاوە لە ساڵی 1981 پەیوەندی کرد بەریزەکانی یەکێتی وەکو پێشمەرگا، دەست بە خەبات و وچانی کرد دژ بەرژێمی بەعثی فاشیست بۆ چەسپاندنی مافی گەلی کوردستان. و زۆربەی چاڵەکانی شەهید سۆران لە شاری هەولێر بووە و دەشت بەرانەتی و دەشتی هەولێر بەداخەوە لە ڕۆژی چاردەی 1988 لە گوندی پرزن بە دەستی خۆفرۆش شەهید کرا و تەرمی پیرۆزی شەهید سۆران تەسلیم بە دایرەی ئەمنیان کرا و لە ڕاپەڕینە توانیمان تەرمی پیرۆزی داک و باوکم و دوو خوشکم و لەگەڵ شەهید سۆران لە مەعمەڵقیرەوە هەولێر بگوازینەوە بۆ قەبرستانی عەنکاوە بەڕێوەڕەسمەکی گەلی کوردستان و بەتایبەتی مەڵبەندی هەولێر لەگەڵ بەسەر بریاری هەواڵ کاکۆسرەت بەشدار بوو لە وڕی ڕەسمە و لەگەڵ شەهید شاخەوان و مامۆستا ڕێبوار و ئەرسەلان و وابا سەعدی و گشت خەلکی عەنکاوەی تێکۆشەر. سوپاسی خەلکی عەنکاوەی تێکۆشەر دەکەم و خەلکی بەرانەتی و دەشتی هەولێر بۆ بەشدار و ئیهتیمامدان بە کەسوکاری شەهیدان بەتایبەتی ئێمە. شەهید سۆران مەسیحی بەهۆی ئەوەی کە پێشمەرگەیەکی قارەمانی یەکێتی نیشتیمانی کوردستان بوو بەردەوام خانەوادەکەی لەلایەن ڕژێمی بەعثەوە دووچاری ئەشکەنجە و گرتن و زیندانی بوونەتەوە. هەر بۆیە بە ماوەیەکی کەم لە شەهیدبوونی شەهید سۆران ڕژێمی بەعثی لەناوچوو دە کەسی خانەوادەکەی دەستگیر دەکات و دواتر 8 کەس لە خانەوادەکەی شەهید سۆران کە لە نێویاندا باوک و دایک و هاوسەر و کچە ساواکەی و چوار خوشی گولەباران دەکات و شەهیدیان دەکات. لە دوای ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 بە هەوڵی کۆسە ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای بەرژەوەندی و سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان تەرمی شەهید سۆران و چوار کەسی دیکەی بنەماڵەکەیان دەدۆزرێتەوە و لە گۆرستانی عەنکاوە بە خاک دەست پێدرێن. ئێمە لە سجن بوو، من برام سەباح ساڵک بوو لە سجن. ئەوجا وەختی عەفومان دەرچوو هاتمەوە گۆتی سۆران کوشت. ئەو وەختەی کوشتیان هینایە بۆ منەزەمەی عەنکاوە حەزب البەعث فاشیست بوو، ئەوەیان بردیان لە قەبری و وەختی هاتمەوە ئینتیفاضە بوو هینایتمە قەبریە قەبری داکم بابم هەموویان بەس سێبەر و ژاڵە و خوشکەکانم نازانم لە چێن دەرێ. شەهید سۆران مەسیحی لە ساڵی 1956 لە عەنکاوە لەدایک بووە مامۆستای ناوەندی ئیسکان بۆ لە شاری هەولێر. لە ساڵی 1981 دەبێتە پێشمەرگا لە سنووری مەڵبەندی سێ دەبێتە کادری کۆمەڵایەتی بەهۆی خۆراگری و ئازایەتیەوە. شەهید سۆران دەبێتە مەفرەزەی ناوشار و چەندین چالاکی زۆراو زۆر و گورزی کەمەرچێن لە ئەمن و ئیستیخباراتەکان دەدات. لە ڕۆژی چواردەی هەشتی ساڵی 1988 لە ناوچەی پیرزینی سەر بە شاری هەولێر شەهید دەبێت.
جگل خوی هش کسی بنا مالکی لیگ روشده شهید دکرین. کاروانی شهیدانی یه چیتی بیکوتایا که با رابردو آور بدینوا وینه و سروری و قارمانیتی زیاده لبیست هزار شهید دبینین. هر بویا یه چیتی لخانه زیرین شهادت اجدا دهنانی مزنی کرد. بجوره لخورانیا کوملانی خدش کردوسان ناوی حزب شهیدانیان لیه چیتی قیمان ناوا. کاروان مسعود گلی کردوستان هولیر.